پاش کۆچی دوایی مامۆستا حەبیب محەممەد نووسەر و ڕووناکبیری ئیسلامی لە شاری سلێمانی پێش نیوەڕۆی ڕۆژی هەینی لە گوندی بەڵخەی هەورامان تەرمی ناو براو ئەسپەردەی خاک کرا. ژمارەیەکی بەرچاو لە دۆست و خوێندکارانی مامۆستا و کەسایەتیە ئیسلامیەکانی هەرێمی کوردستان بەشداری مەراسیمی بە خاک سپاردنی مامۆستا حەبیب محەممەدیان کرد. مامۆستای کۆچکردوو هەر لە منداڵیەوە لەسەر بنەما و ئاکارە جوان و بەرزەکانی ئیسلام و پەیامبەرەکەی پەروەردە کرابوو. هەر ئەمەش هۆکار بوو کە لە 1970 سەدەی ڕابردوو مامۆستا خزمەتێکی بەرچاو بەڕابوونی ئیسلامی بکات. مامۆستا حەبیب خاوەنی زیاتر لە 100 بەرهەمی نووسرا و لە کتێب و نامیلکە بووە. لە گرنگترین ئەو کتێبانەش ژیان نامەی ئازیزمان، هاوڵانی پێغەمبەر، ژیان نامەی خەلیفەکانی ڕاشدین بووە. یەکێک لە کوڕەکانی مامۆستا حەبیب دەڵێ ماوەیەکی زۆر بوو باوکم دەست و پەنجەی لەگەڵ نەخۆشیەکەی نەرم کردبوو بۆ ئەوەی بەردەوام بێ لەسەر پەروەردە و بانگەواز و هاندانی گەنجان بۆ ڕێگای ڕاستی خواپەرستی. دوجار شەوی 27 ئەم مانگە پاش ململانەیەکی زۆر لەگەڵ نەخۆشی مامۆستا حەبیب لە تەمەنی 74 ساڵیدا کۆچی دوایی کردو لە پاش خۆی 8 منداڵی بەجێهێشت.